بەرزان خوشوستن لەم وانم زیاددە باسی لە بردننی دوگومەی ئەدەکەین وەدانانی فۆلۆ لە جاتی بۆنم تۆ 5000 هاوڕێت هەیە چۆن خەڵک فۆلۆ بکە دوای 5000 ناتوانێت کەس ئەدد بکە ینی ناتوانی وەریانگری لە وێژنە تازەکەی سەرداچنە سەر سێتینگ پریڤەیسی پاشان سێتینگس لێرەدا دێنە ئەم بەشەکە نووسا پرۆفایل سێتینگ پێویستمان بە دوو بەشە ئێمە ئەم پریڤەیسی لێرەدا جارێ ئەبێ ئەمریکا how people find and contact you who can send friend يعني شي هاو نامي هاو ريتي بونيت على بي كي با friend to friend ابي اوبا شب كي با friend to friend باش هان لو باش هادي تف public post اما جدو اي باس يكم فيش بام بام دو باش هيا انجا اما با دو سي شو يتري جاتو ايم سينا اوبا شوا سينا اوكاونتي خوما باش هان امسي نوكتي يكين ليرش فولو سيتينج همان باشي public post اكي باش هان ليرش اتو ايم سينا view privacy shortcuts يان ئەو دێنە خوارەوە ئەچینە بەشی ڤی پریڤەیسی شۆرکەتس لێرەدا بەشێکمان هەیە بە ناوی سیمۆر پریڤەیسی لێرەدا ئەمان باتەوە کام بەشە ئەمان باتەوە بەشی کە ئەدت بکەین بەوەی کە بەس هاوڕێ ئەدتمان بۆ بنێرێ هاوڕێ هاوڕێکان ئام بێ و لێرەش هەمان شێوە ئەم نوساوەتێک پریڤەیسی چێکەپ ئەمەش هەموو ئەو بەشانی تایە وەکو بڵێ چۆن هێم بکەیت چێ هاوڕێ ئەدت بۆ بنێرێ ئەوانەوە تا لێرە لەم بەشەیە پێت دەڵێن ئەتوانی وای لێ بکەیت چێ هاو ئەدت بۆ بنێرێ ئەوانە تکا ئەمانە زانی لە دوایم و ڤیدۆکەی کە پێشتر باسم کردووە هەموو چیەکەی چی ناکەین خۆشویستان لێرە دەباسی وەکەین کە چۆن دوگمەی ئەت بروەڕیم بۆ فۆلۆ بۆ نوێکێکێت دەرەم پرۆفایلەکەمان ئەوێ ئەتمان بۆ بنێرێ لە زیاتی ئەوە دەنووساوە فۆلۆ بەڵام ئەمە چ کاتێکە کرێت زۆر کەزێ لەوە تێناگە بۆ هینە بۆ ئەکاونتی شەخصی بەم شێوەیە ئەکرێ سەرەتا ئەبێت تۆ چی بکەیت چیە سێتینگ پاشان لە وێژدە تازەکەی فەیسبووکە بەم شێوەیە چیە سێتینگ پریڤەیسی پێشتریش باسم کردو بەڵام لەبەرەوەی گۆڕاوە سێتینگ باس یەکەمەوە پاشان چیە سێتینگ لێرەدا بەشێکمان هەیە نووسراوە ئۆدیەنسی ئان ڤیسیبڵیتی سێم بەش نووسراوە هاو پیپڵ کەن فاین کۆنتاکت لێرە یەکەم بەش ئەکەین و کەن سێن ئە فرێن ڕیکوێست ئەبێ بیکەین بە فرێن تو فرێن یعنی ئێڤریوان نەبێ هەموو کەس نەتوانێت ئەدەمە بۆ بنێرێ بۆی ئەمە جێبەجێ ببێ پاشان لێرەدا ئەچینە بەشێکی کە هەیە نووساوە پۆست ئەمە پۆست هەر لەو بەشەیە لە خۆر بەشەکەی دواییەوە چوارم دانە نووساوە پۆستس لێرە ئێمە ببورن ئەچینە بەشی پێنجەم نووساوە فۆلۆرس ئان پەبلیک کۆنتێنت ئەمە ئەکەینەوە پاشان لێرەدا چی ئەکەین یەکەم بەش ئەکەین بە پەبلیک دووەم بەشیش بوو کەسی و فۆلۆرس ئانی یۆ تایم لاین ئەوەش هەر پەبلیک بێانی ئەو دوانی سەر و پەبلیک پاشان ئەمەش هەر پەبلیک بێ سێم دانش پەبلیک پۆست کۆمێنتس لێرەدا ئەمەی تریش هەر ئێڤریوان پاشان لێرەدا پەبلیک ئیتر ئەم شەوان هەمووی وەکو ئەوی ملیەکەی هەمووی چی یعنی یەکەم پەبلیک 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 ئێڤریوان پەبلیک پاشان ئەوەش هەر شینەکەی ئێستا ئەگە بچین ئەکاونتی خۆمان بچین ئەکاونتی خۆمان ئێستا ئەم سێ نوکتەیەدا ئەگرین لێرەدا ئەچینە سەر ڤیو ئەس ئەبینی نووساوە فۆلۆ ئەگە کەسێک بێتە ناو پرۆفایلی خۆمان نووساوە فۆلۆ پێویستە ئەوە بزانیت کە کەسێک بێتە ناو پرۆفایلەکەت هاوڕێ لە نێوان تۆ ئەوە بێ ئەت دروستە بێت لە جاتی فۆلۆ بۆی بزان زۆر کەسێ ئەڵێ بۆ وانییە ئەڵێ هۆیەکەی ئەوەیە تو بەم ڕێگای ئەکرێ زیاتر سەیدی سەد یوتوبەرم کردووە هەموویان هەر بەو شێوەیەکەن لەو ڕێگای زیاتر نییە بۆ ئەکاونت ناڵم بۆ پەیج وشە پەیج سەبەشەوی کە توانی وای لێ بکەیت وەکو ئەکاونتی لەبێ فۆلۆ بێ لە جاتی لایک ئەوێ بیگۆڕی ئێکسپیرینسی پێ ئەڵێنەوە